تەیرێزانە و پیرۆزەکە سیمر چووکێکی پر مەزین و بەهێزە کول سەرێ چیایە قاف دژی سیمر خبەلەندەیەکی زۆر گەورە و بەهێزەکە لەسەر لووتکەی چیای قاف دەژی پەرێن وێرەنگینن و هەر پەرێوێ خودی سیر و هێزەکە تایبەتە پەرەکانی ڕەنگە و ڕەنگن و هەر پەرەیەکی خاوەنی نهێنی و هێزێکی تایبەتە ئەو تەیرێکی پر پیر و زانەیە ئەو قەڵارا برد و پێشە ڕۆژێ دکە ئەو تەیرێکی زۆر پیر و زانایە ئەو باسی ڕابرد و دەهات و دەکات ڕۆژەکێ مارێن ڕەشئێریشی هێکن سیمرێ کرن ڕۆژێک مارە ڕەشەکان هێرشیان کردە سەر هێلکەکانی سیمرخ زەردەشت ئانژی لە هەنگێکی دن هات و مارێن ڕەش کوشت زەردەشت یان پاڵەوانێکی تر هات و مارە ڕەشەکانی کوشت سیمر پر کێفوەش بوو خۆست قەنجیاوی ژبیر نەکە سیمرخ زۆر دڵخۆش بوو و ویستی چاکەکەی لەبیر نەکات سیمرێ کویەک ژ پرێ خۆدا زەردەشت و گوت دەمات و کەتی تەنگازیە vê پرێ بشەودینێ سیمرخ یەکێک لە پەرەکانی خۆیدا بە زەردەشت وتی کاتێک کەوتیتە تەنگانەوە ئەم پرە بسووتێنە وێ دەمێزێ دەنگێتە بیبیزم و بێم ئەلیکاریەتە ئەو کاتە من دەنگی تۆ دەبیستم و دێم بۆ یارمەتیت ددەستانێکێ دندە سیمرێ ئەلیکاریە دایک بوونە ڕستەمێ زاڵ کرد لە داستانێکی تردا سیمرخ یارمەتی لە دایک بوونی ڕوستەمی زاڵیدا وێژ بابێ ڕستەم ئەنگۆژ زاڵرە ڕێیەن دەرمانی نیشاندان ئەو بە باوکی ڕوستەم واتە بە زاڵ ڕێگاکانی دەرمانی نیشاندا سیمر نەتەنێ تەیرەکە ئەو دەرمان و هشمەندیا کوردانە سیمرخ تەنها تەیرێک نییە ئەو دەرمان و ژیری کوردانە هەر کارێک و سیمر دشەوتێ ئەو ژێ خۆلیێ مەدیسا چێ دەبێ هەر جارێک کە سیمرخێ دەسووتێت ئەو لە خۆڵە مێشەوە دووبارە دەروست دەبێتەوە ئەو نیشانە بەژینێ و هێزا هەردەمی یەژیانە ئەو نیشانەی ژیانەوە و هێزی هەمیشەی ژیانە گەلێ کورد هەرتیم سیمرێ وەکی پەرەزوانی خۆبیتینە گەلی کورد هەمیشە سیمرخیان وەک پارێزەری خۆیان بینیوە ئیرۆژی سەر خالیچە و کینجن وەنەیە سیمرێ هەیە ئەمڕۆژ لەسەر کاڵی و پۆشاکەکانمان هێنەی سیمرخ هەیە